ئەگەرچی لە سەرەتای ساڵی 2017 کەرتی گەشتوگوزار تاوەکو بەر لە ڕیفراندۆم لە 25 ی نۆ بوژانەوەی بەرچاوی بەخۆیەوە بینی و گەشتیارێکی زۆر ڕوویان لە ناوچە گەشتیارییەکانی سۆران و ڕەواندز دەکرد، بەڵام لەو بەروارە بەدواوە بەهۆی دەرهاویشتەکانی ڕیفراندۆم و ئاڵۆزی لە نێوان بەغدا و هەرێم، کەرتی گەشتوگوزار پاشەکشەی بەرچاوی کرد و زیانی گەورەی بەرکەوت. بەڵێ ساڵی 2017 بە نسبەت کەرتی گەشتاری ساڵێکی زۆر زۆر گرنگ بوو کەرتی گەشتاری بژانەوەیەکی باشی بەخۆوە بینی تاوەکو مانجی داش ڕێژەی گەشتیاران گەلێک گەلێک بەرز بوو گەشتار بە لێشاو ڕووی ناوچە گەشتارەکان دەکرد بەڕاستی بە بەراورد لەگە ساڵەکانی پێش خۆی ڕێژەکە زۆر زۆر بەرەو بەرزبوونەوە چوو هەرچەندە دوای مانجیدا بەهۆی ئەو ئارێشانێکە ڕووی لە ناوچەکە کرد کەرتی گەشتاری کەمێک داتەپی بەتاکی تاسیرێتی یەکجار زۆری هەیە ئەگەر بهات بە ئەو ڕێگایە بواوە ڕێژەکە بەرەو دوو بەرامبەر دەبوو چونکە ئەم ڕێگای پردەیە بە بەراورد لەگەڵ ڕێگاکانی تر مەسافەی دوو سەعات کەمتر ڕێگا کورت دەکاتەوە بۆ ئەو گەشتارانەی بیانەوێت سەردانی ناوچە گەشتارەکان بکەن. لە هەر وڵاتێکی گەشتیاریدا کەرتی گەشتوگوزار سەرچاوەیەکی گرنگی داهاتە و بە ڕێژەیەکی باش بێکاریش کەم دەکاتەوە، کە ئەمە بۆ هەرێمی کوردستانیش ڕاستە، بەڵام ئەمساڵ لە دوای ڕیفراندۆم و بەهۆی داخستنی فڕۆکەخانە و مەرزەکان و داخرانی ڕێگای پردێ لە نێوان هەولێر و بەغدا، گەشتیارێکی کەمتر ڕوو لە ناوچە گەشتیارییەکانی سنووری ڕەواندز دەکەن، بەمەشەوە خاوەنکارەکان زەرەرمەند بوون و سەرچاوەی داهاتەکانیان لەدەستداوە. نەک هەر من تەواوی ئەو کەسانەی کە لە بواری گەشتیاریدا کار دەکەن ئەو ساڵ تووشی سەدمە و زەرەرێکی یەکجار یەکجار زۆر بوون و بەداخەوە کەسیش نەبوو قەرەبووی ئەو زەرەریان بۆ بکاتەوە پێچەوانە حکومەت هەندی هەندێک باری ئەو کەرتە تایبەتانەی گران قورستریش کرد لە ڕووی گرانکردنی باج و کارەبا و زەریبە و ئەو شتانە. بۆ نموونە زۆر فەرقی کردووە لەگە ساڵانی وەزعی باش بۆ نموونە لە ڕووی مادیەوە زەرەر و زیانمان پێگەیشتووە خەڵکە گەشت و گوزار و زۆکم دێت ئەوەش ئەبێتە هۆی ئەوە زەرەرمان بەر بکەویت. گەشتوگوزار بە یەکێک لە پایە هەرە سەرەکییەکانی بەهێزکردنی ئابووری وڵات دادەنرێت و زۆرێک لە وڵاتان بۆ بەهێزکردنی ئابوورییەکەیان زیاتر لە کەرتەکانی دیکە گرنگی بە کەرتی گەشتوگوزار دەدەن. لە هەرێمی کوردستانیش گەرچی کەرتی گەشتیاری هەر لە بنەڕەتدا وەک پێویست بایەخی پێنەدراوە و نەبوژاوەتەوە، سەرباری ئەوە ئەم کەرتە بەڵای ڕیفراندۆمیش هاتە سەر و ئەوندەی تر ئیفلیجی کرد. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، چیای کۆڕەکی گەشتیاری لە قەزای ڕەواندوز.